ئەی ئایا توانای لە ماوەی 2 هەتا 3 ساڵ دەرمانێکی نوێ دروست کە؟ 2 هەتا 3 ساڵ لە کاتێکا پێویستی بە لە 10 ساڵ زیاتر هەیە. ڕێک، بە پارێکی زۆر کەمتر، دەرمانەکە زۆر سەلامەترە و با بڵێین زۆر زۆر effective ترە، زۆر زۆر کاریگەرترە. لە هەرێک لە پرۆسەکانی دروستکردنی دەرمان، یەکەم پرۆسە بریتیە لەوەی کە پێویستە سەرچاوێکی زانستی، ئیدی clinical trial یاخود research paper ە، بەحسەکان تاقیکردنەوەیەکە. پێویستە لێکۆڵەرەوەکە لەسەر یەک لەوانە گەڕان بکە، گەڕان زۆر بکە لە سەرچاوە زانستیەکان، لەوەی بتانی research ێک ببینتەوە، لەسەر ئەو research ە gap ێک ببینتەوە، با بڵێن بۆشایەک ببینتەوە، دەرمانەکە لەسەر دروستکە. ئیدی ئەو کاتی زۆر زۆریەوێ، بەڵام ئەی ئەتوانی بە کلیکێک؟ بە کلیکێک ڕێک بگەڕێت، پێی بڵێ دە ئەی دە فکرم پێ بدە لەوەی بتوانم دەرمانە دروستکەم لە بۆ با بڵێین جۆری دووەمی نەخۆش شەکرە، بێتە تا ڕاستەوخۆ بە کاتێکی زۆر کەمتر. و لە پرۆسەکانی دروستکردنی دەرمان، دەرمان کە دروست دەکرێت پێویستی بە چوار پرۆسەیە، چوار هەنگاوە. هەنگاوی یەکەم target identification ە. وەک ئەوەی کە وتم، کە دەرمانەکە دروست دەکرێت پێویستە target ێک هەبی، گەردێک هەبی کە پەیوەستی بە نەخۆشیەک بیتە هۆی بۆ نەخۆی کە نەخۆشێک دروست بین. دەرمانەکە دروست دەکەی لەوەی کە لەسەر ئەو گەردە ئیشکا، لەسەر ئەو وەرگرە ئیشکا. ئیدی سەرەتا ئەو وەرگرە دەبی دەستنیشانکەی. دەستنیشانکردنی ئەو گەرد، ئەنی با بڵێن گەردە، ئەو target ە، ئەو وەرگرە، هەر ئەوە بەلایەنی کەم چەندین ساڵی وێ، لەبەرئەوەی داتای زۆر گەورە هەیە، ئەنی با بڵێن بانقی زۆر گەورەی داتا هەیە کە ژمارەی لە ڕادە بەدەر لەو با بڵێین گەردە بایۆلۆجی کیمیانەی تێدایە. ئیدی سکانکردن، گەڕان بە دوای زۆر زۆر کاتیەوە، بەڵام ئەتوانی زۆر زۆر بە خێرایی ئەو ئیشە بکە لە ماوەی چەند هەفتێک، هەند جاری وایە لە ماوەی چەند ساعتێک ئەو ئیشە بکە. ئەو لە پرۆسەی یەکەم کە target identification، دەستنیشانکردنی وەرگرەکەیە. لە دووەم هەنگاو کە با بڵێین دروستکردنی دیزاینی شێوەی سێ دووری دەرمانەکەیە. دووبارە AI ئەتوانی بەکارهێنانی کۆمەڵێک مۆدێل، پێوترێت generative model، ئەنی مۆدێلی دروستکردن، دووبارە لەو داتایە کە پێی درا، پێکهاتە کیمیاکانی کە پێشتر پێی درا، توانی فێربی دەرمانێک دروستکا بە سیفەتی ویستراو لۆ ئیشکا لەسەر وەرگرەکە، بە تەواوەتی بگونجێ لەگەڵ وەرگرەکە. لە هەنگاوەکانی کە دووبارە لە هەنگاوی preclinical ەوەی کە دەرمانەکە تاقیکرێتەوە لەسەر ئاژەڵێک یاخود لە تاقیگە تاقیکرێتەوە، AI ئەتوانین بەس لەسەر زۆر بەهرە زۆری حاڵەتەکان پێویست بۆ نابی لەسەر ئاژەڵێک تاقی بکەوە یاخود لە تاقیگە دەرمانەکە تاقی بکەوە، یان ئەگەر پێویست کە کاتیش زۆر کەمتەوە، با بڵێن کولفەیەکی کەم تەکلیفەکات، ئەتوانین هەر لەسەر کۆمپیوتەرەکە کە ئەزانی سیفەتی ویستراوی ئەو دەرمانە چییە، یعنی تێگات. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.